مشفان جباری لە بەغدا و لە گەڵم دەبێت شفان ئەم کاتت باش ئەگەر پێم بڵێی کۆبوونەوەکە ئێستا بەردەوامە دیارەکە تاز دەستی پێکردووە ناوەڕۆکی کۆبوونەوەکە بە دیاری کراوی چییە جگە لە ڕەوشی تەندروستی کە بڕیارە حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا قسە باسی لەسەر بکات بەڵێ گوڵبەخ سڵاو لێبێ دیارە کۆبوونەوەکە کەمێک بەر لە ئێستا دەستی پێکرد لە سەرتاوەکە شاندی وەزارەتی تەندروستی حکومەتی هەرێم بە سەرۆکایەتی دکتۆر سامان بەرزنجی وەزیری تەندروستی کە گەشتنە بەغدا لە سەرتاوە لەگەڵ فارسیسان نوێنەری حکومەتی هەرێم کۆبنەوە بۆ پێی کە فارسیسا ئەندامی خانەی تەندروستی عێراق بۆیە لە سەرتاوە لەگەڵ ئەوە کۆبنەوە پاشان هاتوونەتە نێو وەزارەتی تەندروستی ئێستا کۆبنەوەکی چڕیان دەستی پێکردووە کە هەرێک لە حەسەن تەمیمی وەزیری تەندروستی عێراق و چەندین بریکاری وەزیر و ڕاژکاری وەزیری تەندروستی ئامادەن لە کۆبنەوەکەیە دیارە ئەم کۆبنەوەیە لە سەرتاوە بۆ ئەوە بووکە بۆ پێی حەسەن تەمیمی بۆ ماوەی کەمتر لە مانگێکە دەست بەکاربووە ئەوکات حکوومەتی هەرێمی کوردستانی شتاوکە ئێستا یعنی سەردانیە نەکردووە وەکو یەکەم سەردانی ئەوان وایە و ئەوکات لەگەڵەوەش وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێم دوو پرۆژەیان پێیەکە ئەو دوو پرۆژە هەردووچیان پەیوەستن بە ڕەوشی ئێستای کرۆنەکە پرۆژە یەکەمیان تایبەتە بۆی کە ئەو پرۆژە ئەو بودجەیی کە ئامادە کراوە لەلایەن حکوومەتی عێراقی و بە پێی دەستپشتی هەرێمی کوردستانی شەوێک کە تایبەت بۆ ڕەوشی ئێستای کرۆنەوە ئەوکات پرۆژەی دووەمیش کۆمەڵێک ئامێر و یعنی ئاجیزەی بابڵێن پێشکەوتوو بۆ ڕەوشی ئێستای کرۆنا کڕدراوە لەلایەن عێراقەوە بۆیە حکوومەتی هەرێم و وەزارەتی تەندروستی ئەیانەوێ یعنی پشتیان لەو یعنی ئەمیرانە شەهابێ و ئاوکات لەگەڵەشە چەندین تەوەریکە هەیە کە ئەمڕۆ بڕیارە لە کۆبنەوەکەیە باسیکەن و بڕیاریشە دوای ئەوەی کە ئەم کۆبنەوەی تەواو بێنە دەرەوە هەرچی ئەوەی کە لە نێو کۆبنەوەکەی ئاماژەیان پێکردووە بیخەنەڕوو لە نێو ئەو کۆنگرە ڕۆژنامەوە نێوە دیارە ئێستا بەگشتی عراق بەهۆی ڕەوشی چینە هەموارە تێپەڕێوە لە ڕووی کۆرۆنا و گەشتۆتە ئاسیەکە ئاستەکە زۆر مەترسیدارە بۆیە یعنی عراق ئێستا یعنی لە حەزارێکی گەورەیە و ئاوکار ئەو ئامادانەشی کە لە سەروی هەزار و یعنی سەد و پەنجا بەبەردەوام ڕاگەیەنێمە بۆتەوەی کە مەترسی زیاتر دروستیەوە لەگەڵەوەشە عێراق ئەو هۆشداریی داوە کە ئەگەر بێت و بەم حاڵەتە بەردەوام بێ ئەوەی تر شوێن بۆ کەرەنتینکردنی هاوڵاتی نامێنێ و ئاوکات دەیانەوێت یعنی هەرێمی کوردستانیش ئەگەر هەردانیشە بوو لە عێراقەوە بێبەش نەبێت لەو پلانانە تاوکو بتوانێت بە هەردوو لاوە یعنی ڕێگری بکەن لەوەی کە بە هەر میکانیزمێک بێت ڕوو یعنی ئەو هەڵکشانی کرۆنا کەم بکەنەوە و هەمانگی زیاتر بێت لە نێوان هەردوو وەزارەتە زۆر باشە سپاس هاوکارم شفان جەباری لە بەغداوە لەگەڵم بووی زۆر سپاس بۆ زانیاریەکانت